مامۆستا محەممەد ئەو مامۆستای لە هەفتەی ڕابردوو ڤاکسینی کۆرۆنای وەرگرت لە قەزای کۆیە دوای چوار ڕۆژ لە وەرگرتنی ڤاکسینەکە کۆچی دوایی کرد لە بەشێک لە پەیجەکانی تۆڕە کۆمەڵایەتەکان وەیان بڵاو کردەوە کە بەهۆی وەرگرتنی ڤاکسینی کۆرۆنا مامۆستا محەممەد کۆچی دوایی کردووە لەمبارەیەوە تەندروستی کۆیە ڕوونکردنەوە دەدات و کە سوکاری ئەو مامۆستایەش دەڵێن نەخۆشی دڵی هەبووە و بەهۆی جەڵدەی دڵەوە کۆچی دوایی کردووە دوابدوای بڵاوبوونەوەی دەنگۆی ئەوەی کە مامۆستا محەممەد خالی خۆش بێت لە سۆشال میدیاکە بڵاو کراوە کە وەفاتەکەی عیلاقەی هەبووە یان پەیوەندی هەبووە بە کوتانین بە ڤاکسینی ڤایزەرە دوابدوای ئەوە بەڕێبەرایەتی گشتی تەندروستی کۆیە داوای لێکردین کە لێژنەیەک پێکبینی لەسەر ئەم باسە دوای پێکهێنانی ئەم لێژنەیە وەرگرتنی زانیاریەکان لە کەسوکاری نەخۆشەکە و لە پزیشکی ئێشکردکرد لە نەخۆشخانەی شەهید دکتۆر خالید بۆمان دەرکەوت کە ئەم وەفاتەی ئەم مامۆستا محەممەدا پەیوەندی هەیە بە ئەو نەخۆشیانەی کە کۆچکردوو هەی بووە وەکو نەخۆشی تەسکبوونەوەی دەمارەکانی دڵی لەگەڵ نەخۆشی شەکرەیەکە هەی بووە ئەو مامەی من دوای بەکارهێنانی ڤاکسینەکار وەک کەسی نۆرمال یوایەت بە دوو ڕۆژ بە سێ ڕۆژ کاریگەریەکەی لەسەر دەمێنێتەوە مامی من کاتەوە کەمەک ئارەقەی کردبوو یان چەنێرنجە چی هاتبوو بەس زۆر نۆرمال بوو یان ئەوەی ئاگاداریان کردینەوە ئەو نەخۆشی کە کاریگەری هەبووە نەخۆشی دڵ بووە ئەمە لەسەر ئەو پەیجانە چەند کەسێک یانی هایتە سەر خەت هەتا ڕێکخراوی WHO جیانی و بۆ تەندروستی هایتە سەرخەت پەیوەندی بە وەزیرەوە کردی وەزیر هایتە سەرخەت بەڕێبەرایەتی تەندروستی کۆی ئێستاکە لەو ڕۆژی وەفاتەکەی و لیژنەیەکیان پێکەینەوە ئێمە ئێستاوا لە کۆبوونەوە داینەگەل لیژنەکەی ئەمە هیچ مشکلێکمان نییە لەوەی کە بەچمدێت چکو ئەمە دەزانین هەتاوەکو خودی خۆمان لەگەری بووین هەتا ئاخر دەقا لە خستانێکە کۆچی دوایی کردووە جەڵدە بووە ئەمە ئاگادار دوایی کە بۆ خۆشی کە جەڵدەکە لەی دایە جاریەکەم نەیگوتیە جەڵدەی هەتا لە خستانەکەش دانیشتی ئۆکسجین لەسەر دەم بووە وی چەند جارێکی وام لێ هاتیە مستیم لە سنگمدایان پیاسەچ باخچەکەم کردی هەناسەم باشتر بووە لە سنووری قەزای کۆیە 1748 هاوڵاتی ڤاکسینی کۆرۆنای وەرگرتووە و بە وتەی بەرپرسانی تەندروستی تاوەکو ئێستا هیچ هاوڵاتیەک بەهۆی ئەم ڤاکسینەوە کۆچی دوایی نەکردووە بەنسبەت ئەو پەیجانەشەوە یانی هیچ پەیوەندێکیان بەمەوە نەکردیە ینی مامۆستا محەممەد بە ڤاکسینی کۆرۆنا کۆچی دوایی کردوویان سەر بەخۆ و هەواڵانەیاندانەیە ئەو هەواڵانە داندرایە بەبێ ئەوەی پرس بەڵاو تایبەت بە پەیزی ڕۆژنامەنووسانی کۆیە دڵشاد مامە